یەک شتی تریش دکتۆرە، منەو کاتە کە تەلەبە بووم، پێشەوەی جامعە تەواوکەم و زەواجکەم، ئیشی دایرەی باوکم هەبوو، بڵێن لەگەڵی ئەڕۆشتم. باوکم هەنێ ئیشی دایری هەموو کاتێ منە چوو لەگەڵی، محکومی هاتو چۆی ئەم ژوور و ئەو ژووریان هەبوو. ئەو کاتە تەلەبە بووم، ینی ئەچوومە ژوورەکان، سەیری ئافرەتەکان مەکرد، جلوبەرگەکانیانم ئەبینی، یعنی ئەموت کەی پێ منیش ڕۆژێک بچم لە دایرەیەک ئیش بکەم ئەو نوعە جلانە لەبەرکەم. یعنی تەنورەی زۆر کورتتر لەبەر ئەکرا، پانتۆڵی زۆر زۆر تەسک و پێڵاوی زۆر زۆر بەرز و هەموو جسمیان دیار بوو. ینی بەلامەوە ئاسایی بوو، مت ئەوان ئەیکەن، منیش ڕۆژێک بووم بە مۆزەف هەروا لەبەرەکەم. یعنی ئەو شتەم لە مێشکی خۆما دروست کردبوو کە هەموو دایرێک ئەچوومە، هەر دایرێک ئەو شتانەی تیا بوو. یعنی ئێستا منیش کە لەوێم بەو جۆرە جل لەبەرەکەم، کە کەسێکی ژێتە ژورۆ ئەڵێ مەسا و کەسە بە من ئەڵێ کچێکی کەشخە و ڕێک و پێکەوە هاسەی جلەکانی کە و منیش دوو ڕۆژ ئەچم بۆی. یعنی چۆن ڵێ من ئەو کاتە هەر بە چاولێکەری بەو شێوێ هاتم، ئێستش بۆیە حەزم لێیت، یعنی حەزەکەم تاک بم لە ناو ژوورەکە لە ناو هیچ شتێک بە حەز ناکرێ. ئێستا بۆ نمونە جاروایە گەنجێک ئەڵێ من حەزەکەم بۆ نمونە نێرگەلە بکێشم، حەزم لێتی، بەس ئایا ئەوە تەندروستە؟ ینی ئەبێ بێ بە حەزی خۆی ئەمە بکە؟ نابێ بە حەزی خۆی بکات، چونکە تۆ زانی ئەمە زەرەرێکی گەورە ئەیا لە خۆی و زەرەریشە دواتر لە دەوروبەرەکەی. کەسێک بۆ نمونە تیژڕۆڵە، من حەزەکەم بە سیارە زۆر بە تیژی لێ بخوڕم، بەس ئایا ئەمە دروستە بە حەزەکانی خۆی بێ؟ کەواتە زۆر جار حەز شتێکە و ئەمە دەوام و فەرمانگە و دایرەی حکومی شتێکی ترە. یعنی تۆ لەوانەیە حەزکەی بە دڵی خۆت جل لەبەرکەی، لە ماڵی خۆتا ئەتوانی، وەکوتم لە ماڵی کەس و کارتا ئەتوانی، لە ماڵی باوکتا ئەتوانی، بەڵام ئەمە فەرمانگەیە. کە وتمان ئەمە فەرمانگەیە، ئەمە کاریگەری دروستەکە لەسەر دەوروبەرەکەش. ئەوتا تۆڵی من مناڵ بووم کاریگەر بووم بە جلوبەرگی کەسێکە لە دایرەکەیا بووە. جا لەبەرەوە ئێستا زۆر جار ئافرەتان گلەی ئەوە کەن، ئەڵێن تەحەڕوشمان پێکرێ، قسە و باسمان ئەخرێتە شوێن، بە نەوعێک سەیرمان ئەکرێ. بەڵام من یەکێک لەو دراساتانی کە لە یەکێ لە وڵاتان ناکرا، وڵاتی کۆریا بوو، ئەڵێ کە ڕێسا و یاسایەکیان دانا بۆ جلوبەرگی مۆزەفەکان، بۆ فەرمانبەرەکان، کە بە تایبەتی کچەکان کە بەم شێوازە جلوبەرگ لەبەرکەن، کە جلوبەرگێکیان دانا کە جلوبەرگەکە تەسک نەبێ و کورت نەبێ و بەم شێوازە بێ، ئەڵێ 50% تەحەڕوش کەمی کرد لەو دایرەیە. کەواتە ئەمە کاریگەری هەیە، یعنی ئەمە بمانەوێ نەمانەوێ، کاتێک کە تۆ گلەیەوە کێڵی خەڵکی تەحەڕوشم پێوەکەن، بە نەوعێک سیر مەکەن، قسە و باسم لەسەر دروستەکەن، بێ بگەڕی بە دوای خۆشتا، ئەی خۆم چیم کردووە و بەو شێوازە بۆچی بۆ من بەو شێوازە قسەم لەسەرەکرێ؟ کەواتە ئەمە پەیوەندی هەیە بە بەشێکی خۆتەوە پەیوەندی هەیە. کەواتە بۆ ڕێگری لەوە ئەبێت تۆ سەرەتا لە خۆتەوە دەست پێ بکەیت. کاتێک کە تۆی سایی دەڵی من بێتاقەتم کە قسەم لەسەر ئەکرێ، با کچی خۆم من، یعنی من یەک شت هەیە بە تۆی بڵێم، یعنی ئەمە پەیوەندی نییە بۆی کە تۆ بڵی بەڵام من ئیلتیزامی دینیم نییە یاخود من کەسێکی لەوانەیە دیندار نەبم. ئەمە پەیوەندی بەوە نییە، پەیوەندی بەوە هەیە هەندێک شت هەیە لە ناو کۆمەڵگای ئێمەیە پێویستەکە کۆمەڵێک بەهای جوان هەیە بپارێزرێ، بۆ ئەوەی ئەوەنە قسە و باسە لەسەر دروست نەکرێ، بۆ ئەوەی ئەوەنە شتت لەسەر نەوترێ، بۆی ئەوەنە خەڵک بە چاوی نوعێکەوە سەیری نەکا، بۆی کێشەت بۆ دروست نەبێ لەگەڵ هاوسەرەکەتا. وتە تۆڵی من لەگەڵ هاوسەرەکەشما کێشەم هەیە لەسەر جلوبەرگەکەم. کەواتە تۆ بێ بگەڕێیتەوە مڕاجعەیەکی خۆت بکەیتەوە، ئایا جلوبەرگ ئەوە ئەهێنێ من ئەمەم قسەیەم شوێن بخرێ؟ ئایا جلوبەرگ ئەوە ئەهێنێ من لەگەڵ هاوسەرەکەما بەردەوام شەڕمان بێت؟ کاتێک کە بیرەکەی تۆ جلوبەرگەوە ناهێنێت تۆ بەردەوام لەگەڵ هاوسەر تا شەڕت ببێ لەسەری، هاتە و حەزت لێتی و کەنتۆرەکەت بڕە لەو جلانە، بۆ خۆت ئازادی لە ماڵی خۆتانە، لە گەڕانی خۆتا لەبەریەکەی. بەڵام بۆ دایرە ئەمە ئەبێ بیر لەوە بکەیتەوە کە تۆ جلێک لەبەرکەی کە بگونجێت لەگەڵ دایرەکەتا و لەگەڵ ئەو کەسانی کە یەنە ئەوێ و ئەو هەموو مڕاجعەکەیەتە ئەوێ سیرتەکە.